بۆ گفتوگۆی زیاتر لە سەرم بابەتە زەردەشت تۆفیق بەگ ڕاوشکار لە پنتاگۆن لە ئەمریکا و ڕاستەوخۆ لەگەڵمان دەبێت. کاک زەردەشت، ئەم کاتت باش لەسەر بابەتی فشارەکانی ئەمریکا بۆ سە وڵاتانی ئەندام بە تایبەت دۆنالد ترەمپ ئەمڕۆ فشاری کردوت لە وڵاتانی ئەندام لە ناتۆ بۆ ئەوەی کە بەشێکی بودجەی وڵاتەکانیان بۆ بودجەی ناتۆ زیاد بکەن. بەڕای تۆ هۆکارەکە چییە؟ بۆچی دۆنالد ترەمپ ئەم فشارە دەکات لە کاتێکدا کە باسی لە ئەگەری کشانەوەش کردوتی دەتوانم بەبێ گەڕانەوە بۆ کۆنگرێس لە ئەندامێتی ناتۆ بکشێمەوە؟ ئەم کاتەی خۆتان باش کاک مەریوان و ڕێزمەیە بۆ بینەرانی لەناوتەی. بەڕاستی کەیسی ناتۆ کەیسێکە کە سەرۆک ترامپ کاتێک کە کاندیدێتیش بوو زۆر بە تۆخی باسیە کرد، چونکە ئێمە نابەڵانسیەک ناهاوسەنگیەک دەبینین لەگەڵ ئەندامەکانی تری نەیتۆیە. بەڵام با ئەمە شتێکی شما بیر نەچێت، ئەم شتانەی ئەگەر ئێمە سەیری مێژووکەین، ئەم شتانەی کە سەرۆک ترامپ باسیەکە هەنگێدا سەرۆکە کۆنەکانی ئەمریکاش باسیان کردووە، بەس لەوانەیە بەو تۆخیە نەبوو بێ کە سەرۆک ترامپ ئێستا باسی ئەکات. بۆ نمونە سەرۆک کەنەدی لە ساڵی 1959 هەماشتی باس کرد کە ئەندامەکانی ناتۆ بە پێی پێویست بەشدار نابن یا بەشی خۆیان لە ئەیکەمالیەکەیانە ناکەن. ئەگەر ئێمە بێن و سەیری ناتۆکەین، ناتۆ تەمەن کە لە ساڵی 1949 پەیدا بووە دوای جەنگی جیهانی دووهەم، لە 14 ئارتیکل پێکهاتووە و هیچ لەو ئارتیکڵانەی کە زۆر زۆر گرنگە لە ناتۆیە ئارتیکلی 5 کە باسی ئەکات، دەڵێ ئەگەر هێرشکردنە سەر یەک ئەندامی ناتۆ واتە ئەوەیە کە هێرشکردنە سەر هەموو ئەندامەکانی ناتۆیە. بەڵام شتێکمان بیر نەچێت، هەموو ئەندامەکانی ناتۆ 29 کە وەکو لە ریپۆرتەکەی ئەوە باسی کرد کە مونتنیگۆ کە ئاخر وڵاتە بێت بە بەشێنە ناتۆ ئاپلیکیشنەکەی لە 1970 بە تەواوەتی تەصدیق دەکرێت. معقول نییە ئەوان هەموو تەجهیزێکیان لەسەر ئارتیکلی 5، بەس کەس باسی ئارتیکلی 2-3 و 4 و 6 و 7 و تا ئارتیکلی 14 ناکا. بۆ نمونە لە ئارتیکلی 3 بە شێوەیەکی زۆر ئاشکرا باسی ئەکا کە ئەبێ ئەندامەکانی ناتۆ هەمویان بەرپرسیار بن بەرامبەر ئەرکی مالی ناتۆ. باشە کە تۆ ئەتەوێ بە بەشێک لە ناتۆ و بەرگری لێ بکرێت دەربارەی ئەمریکا. ماقول نییە وڵاتێکی وەکو ئەڵمانیا قەت لە 1.2 زیاتر لە باجێتی خۆی نەیداوە بە ناتۆ، و ئێمە کێشەیەکی گەورەتری کەشمانەیە کە سەرۆک ترامپ باسی کرد لە ناتۆ هەنگێ لەو وڵاتانە کە بەشێکن لە ناتۆ بەڕاستی نەمادیەن نە سەربازیەن ئامادە نین کە بتوانن بەشدار بن لە چارەکیەکانی ناتۆیە. وەشتەیش کەس کە ئەمانە هەموو شتی تەکنیکاڵە بۆیە باسی ەکەم کە بینەرەکان بە باشی لێی تێبگا بۆی بزانێت کە ئێمە ڕەخنەما لە ناتۆ چییە. بۆ نمونە کە کارێکی سەربازیە کرێ بەراسی بێ واتایە کە زۆربەی سەربازەکانی لە ئەمریکا پێکات بێ دوایەوە لە بریتانیا اینجا لە فەرەنسا. یعنی من بیرم نییە لە کاتی هێرشکردنە سەر لیبیایە پۆلندا و ئەڵمانیا داوایان کرد کە بکشێنەوە لە قەسفەکانی لیبیا، و ئێستا سەرۆک ترامپ لەو دانیشتنە باسی ئەوە ئەکات کە ئەگە تۆ بەشێ بێ لە ناتۆ و چالاکیەکە بە ناوی ناتۆ کرێ، تۆ نابێت ئەو ئۆپشنەت هەبێ یاخود ئەو ڕێگایەت هەبێ کە بتوانی لە چالاکیەکانە بێتە دەرەوە. یعنی مەبەسی چی بوو؟ یعنی ناتوانی تۆ بە هەوەزی خۆت بڕیار بێ کام چالاکیە بۆ تۆ باشە و کام چالاکیە بۆ تۆ خراپە. کوتێ قسەکان دەربارەی ناتۆ، ناتۆ کێشێ هەیە، کێشەیەکی زۆر گەورەش هەیە. ناتۆ وەکووتمان کە لە ساڵی 1949 دروست بووە بۆ مجموعە مەبەست دروست بووە، یەکێ لەوانە کە شەڕی ساردە و دیفاعکردن تەنها لە 12 ئەندامەکەی کە وەختی خۆی ناتوان دروست کردووە. ئێستا پەش و بڵاوبووەتەوە بووە بە 29 ئەندام، و ئەو داواکارانەی کە بوونە ئەندامی ناتۆیە بە هەمان شێوە تو نییە کە لە 1949 کراوە. لەبەرەوە کاتێک کە سەرۆک ترامپ کاندیدێت بوو زۆر بە تۆخی باسی ناتۆیە کرد، و وشەیەکی بە ئینگلیزی بەکاری هێنا کە ئاوید ئۆبسلیت لە کوردی. ئەگە بتوانم بە تەواوەتی وەری ژێر هەلی بوردی یەکەم جاری وا وەرگێڕانەکەم لانەیەوە کە خۆی نەبێ، مانای ئەوەیە بە ناتۆ بۆ ئەو مەبەستەی کە دروست کراوە کەم تەرخەمە ناتوانێت بەو شێوەیە کارکە کە لە 1949 بۆی دروست بووە. و ئێمە ئەگەر ئێمە ئەمڕۆ سەیری وڵاتەکانی ناتۆکەین، بێشکە لەو 5 وڵاتەی کە ئێوەش لە ریپۆرتەکەدا باسیان کرد، بەڕاستی کەسی بەشی خۆی نایە لە ناتۆ. یانی ماخۆ نییە لە 950 بلیۆن کە مەسرەفی ناتۆیە ئەمریکا بەخۆی بە تەنە لە بینی حەفتا لە 72
بشي امريكا به و بچکشلو اگر اما وکو تاکس پیر اکو وکو زریبه در لا امریكا ابي بزنین او پارانه من باشه با نتوه چه کواته براسی سرکچره هم بتوای حلی که جزوی اگرد با مسئله نتو اگر بیه تو نتو بمشوه بردوامی براسی امریکا عملیت عسکریکانی کمکاته و مصرفکشی با نتو کمکاته و ابی ولاتکانی خوشیان و پی خویان حسن به تعبتی المانی باشه اولی دوانی ترامپ که باسی لگری کشانه و کرده بولا بس لو کړو کده توانید به کانګرس شي بکشته یعنی لا ناتو بلم کارګ نه کړل یا ساده کاری کله جوړ نه کړ اما پروژه او بیروکي کله جوړه هه ل امریکا ل سیاستي امریکا دا بوکشانه ولا ناتو یا خدمه تنه او کوف شارک به کاری نه و کویو و تن تنها پیالن فشاری که سیاسی که بخواد سناتو بالام سرکشام اتمنش تیک که کاب اوی اوی کویتی و رجی وری جرین با قاب سیاسی که سرکشام اتمنی سری کرد یا خود اتمنی حسی مصرف کنی یا او هزا آمریکایی که است ل اروپا بلابوتو یا خود اما ل ناتویا چن چالشی که سربازی که کلا دهاتو ل اروپا این اتمنی او چالشی سربازانه یا واجد که سرکان سرکدینی مباسی چیه با نمونه ایچی بچک با او با بینه رکاند ایسا هزه چی سریعی اندروس کرده و که پیلن راپد فوز واتاکی چیه هزه که اتوانه انتشار یا بلابونوه ایچی سریع که لچل هزار سرباز پیگاتو و لچل هزار سربازه سی هزاری سرباز امریشیه که بریار وای سالی داتو لاروپا بریار بلاو کرنو اتوانید او بلاو کردنه و تاخیر که و چکر لوا امریکا پیمانی نا با ولاتکانی نایتو و تابتی او ولاتانه که سنور یعنی با روسیا و با تابتی پولنده انزومه ایشی صواریخ دانه که پیلن میسال دفنس سیستم شیلد به اگلیزی که وای پیلن ام ایشی هم میسالانه یا ام موشکانه او یا هر میشو شکل روسیا و تقنیه یا لاشونش که انتسیبتی یکا کارده اگریه اتوانه بلاو کردنه و او موشکانه کانش داخل که یعنی ما بسی سرکشرام اگر میخوایم ما بسی تکنیکی که و بعد ندروی ل ناتویا تکنیکیان ناتوانه تنها رئیس آمریکا بیه نتدره چکات و آبی کنگریسی آبی بخی تو بردم کنگریس صوتی اصلا با بلامتوانه تکنیکی و کار بین که اوی یارم تکانه سرکه که یارم تکانیشی سرکه و بگر آنها با کنگریسیش دتوانه دسلاتی کی وای هیا؟ بله اتوانه یارم تکان سرکت او به بریاری که پیلن اکزاکتیف اوردر او بریاره به او نو اگلیزکی اکی به معنی اتوانی به دکوری یا پیمه ستیمنی نخو بریار اشتیابتی لوایت هاوز و اتوانی به نور روش سریکا بلا مما ششیشی تیای بو کنگریز دوائی نوست روشکا اتوانی جارش که تازه که اتو یعنی اتوانی بو ماوی که زور بردوان به بسر و نمونه او بریاره اوه او تعرفانی او گمرگانی که سا خصویت سا سین و خصویت سر اوروپا اتوانی همان شیوی تکنیشی بریار بکر بینی بو اوه او بریارانه او سربونه بکر و اما PLN و کوتن PLN اکسکت بود که با ماوی نور روش با سو بیست روش اتوانی بمشی وی بردامی و اتوانی تازه کاتو لجیر نوی که PLN امن و آسای امریکا ارتیکل یکا فقره یکا لناو دستوری امریکا که رگا بر رئیس امریکی یکا لبنای برشوندی آسای امریکا او هنگاو بلند باشا کاغ زده جیواز لم بابتی ناتو پیشری این ترم لهندک هندێک بڕیاری داوە یعنی تەراجع و پێداچوونەوەی بە هەندێک هاوکاری دارایی و سەربازی ئەمریکادا کردووە بۆ هەندێک وڵاتان بە تایبەتی وڵاتانی ڕۆژهەڵاتی ناوەڕاست بۆ نمونە میسر یعنی مەبەستی چیە لە مەبەستی یعنی گەڕانەوەی هەیبەت و هێزە بۆ ئەمریکا وەکوی کە لە بانگەشەی هەڵبژاردنەکاندا خۆی باسی دەکرد یاخود چ مەبەستێکی هەیە لەمە لبروی سرکشام بلین اقلیتی که تجاریه دائمت لتعامل کردنی در سیاست در روشه لسه تکنیکی تجارت هنگجا تعامل کن بس چیه؟ اگر من جور لقصکانی سرکشام که این لهمو دانشنی کن لگل ایمه وکو کماره کن و لگل کاربدستکانی فدرال حکمت که من بیشگل اوی که کمانیم کاربدستی حکمتی فدرالیم وشه ایچی زور بکنی نیپیر به اگلیزی پیر رسپورسی
معناه شيء لا مش معناه أويا كتوت شن شد بي بمقابلك أو بمقابلك شيء أو نشتباته يعني ما بس شيء أو واي بني أجر إما بون منا إوا باسي ولاتي مصر تانكت ولاتي مصر ولاتك أخوي والسرباز كاني مصر جيش سباي مصري بطاعتي لسريع المتكاني إما أجي وأجت أوان لسريع المتكاني إما بشين وكو ولات إما شعورية كين لهمان كاتا ببن بيع المديدار وفارسجري فارشوندكاني أمريكا أنك ولاتي شوكو مصر لي يونايتد نيشن لنتوجه كان صوت باب الدجي أويك أمريكا سفارة ل تل أبيب وأجوزت وقدس كاتل يرى ما بس يشيا هل يعرف ما تيشي دروي أمر أمريكا أما زوجرينا كخلق ليتي بقى شو كم دائما براسي تبي نيشي شو كم كدوة بتعبتي ميديا كاني أوروبا يشلون ميديا كاني يو كي بريطانيا كببيوي وقدس يا كم عجان للسياسة يا ما بيري عجان لسروب ترامب شتي بيواتا أنو سن لجريدة كاني أنو يا لشانال شو كو بي بي سي يا سكاي سروب ترامب لسرو أساس سري سياسة دروي كا اگر اما بیتو اما باسی ناتو مان کرد اگر ملا سا حفتای باجتی اما ناتو بین امش چاوری کن لحوری کامن یا حاپی مانکامن لناتو بشی خواهم کن که لسا دول باجت کامن یکاتی اما سرباز بلاو کنو چاوری کنوانی سربازی خواهم بینیرن لکل اما بلاو کنو ولی سیاستی درو ولی منطقه که خورالاتی نوراز و کتو باسی کرد مصر بن بنو نایو او بیزر چاوری واکن که لسروکسیسی بوشی تعمل که ولم کت لکوتای دو سیاحتی پیشوشا آگاداری اردن من کرده و که اردن لیونایتد نیشن لناتو یا گردوکان جارک دنگی دا دشی اما که سفارت بجوزین اول تل ابیب و قدس اما قبول نکرد و او یارمتیانی امریکا که اکات سالی 8 بلیون ببر که این به اردن که تا سالی هزار و سالی 2022 کنگرس خصوصیت باجت و که اگات مبلغی 52 بلیون دین به اردن چاوری کن امش اردن لسر بنما لسر پیوستگانی اما تعامل با سیاستی دروی اما بکات باشه سبارت با سیاستی دروی ترامب یعنی کمالک بالینی دل کاتی بانگشی البجار نکنده و کاتا پیما به جنابی شد لکمپینی بانگشکان دابوی لکمپینی ترامپ بوید بیر موقعات گفتگو یک مانکل سر او بالنانی که ترامپ دیده سیاستی داره ویده تو اینی ویتی لما وی که سال حکم دایم یعنی کار با پیاده کرنی او بالنان بکات که خوی یعنی دای و کده ود یعنی هیز با امریکا دگرن ما امریکا یکی به هیز دگرن ما بله پسیاری که جوان راست که میوان بیری گفته با کمانیت باور کشتی که زوب راشکایی پیل من لیرا آگام لزوست روچی امریشی با که هاتون و روشتون و بسی و ناکم که خون بشکم لکومارکان یا وکو جناب تاموت لکمپینی ترامپ هم بوم کتیا بومو و ایساش لناوی هم بوم اما یکم سروچی امریشی که دی بیتم که بلینکانی بیه نددی هچیشتی چی ویت بیه لکاتی اویا که کاندیدیت بوا یسا اتوانه بلن بششی زو زوری هنوه تا دی من یکی بوم لو راویش کارانه یا لو برپرسانه که براسی باور مکنم حق وکو سروششی امریشی که لانه که بو سروش امریکا لسا سیش تکانیشی بونک بیه پس من اتوانم لیرو پی بلم تا اصا لسا هشتای شتکانی کردوه او بیستی کش که نتوانه بداخوه اما لناو حزب که خوب من کماری کنیم اجمالیشی زوزو دیجه ترامپ منتیایا و اما وشی یک معنی لزمانی سیاسی خوب من هر بوی ایلن بوی بینرکانی شد شارزابن پیلن راینو اما کلتی جمله که کم پیلن رپابلیکن این نیم یعنی واتای چیا او کسانی که تنها کمارین بناو و وجبهشی کش معنی هل لناو حزب که خوب من که پیان لین نیو ترامپا واتای چیه که قط ترامپ نین اما نه بونه تا بربسته چی زوزو گوره که بشکن لک حسبکی خوما بونه تا بربسته چی گوره لرگای هنانه دی لصای بیستکی که پیمانه کنه بیشکر لوی که اما همو دیموکراته کن لوتی سروک چم و سروک سوینی اویان خواردوه و ستیتمن یعنی امزا کردوه حتی او دقی سروک ترام لیابیه یا کومانکان لیابن لجدی اما ایشکن به هموش یویک که به پاره بیه به اکتویزم بیه یا به چاراشی بیه اما به داخیشو لناو حزبکانی خومانه خلق منتیه که بوت هوگریه که لصابی سکی که به نتیدی و جارش که من تحشیل و حکم و توانیشی زوزور لو
بلین انا بیت دی ابو دمونه ام مسئله ناتو بو براسی من یش بوم لوانی که زو دژ ناتو بوم و برو شتانی که بس من کرد و چارش که باسرگانی ام لگا یشتی اروپا لگا چاینا که سروکشن چاینای چینا بو اوی او نایک سانیا چاره سرکا و سیم کم کرنوی مصرف من یا باجت من یا حیز من لا خورالاتی ناو راز کپاره کوش یعنی هی زور من لچیزا و ببی اوی او نتیجه هبی ای سبارت با عراق و سوریا بطای بتیش لبا سبارت با عراق یعنی او سیاستی که اوباما پیروی دا کرد یعنی چی گوری ولو سیاستی که لصدمی اوباما دا امریکا لعراق دا بطای بتی پیروی دا کرد صدوی اوباما طبعا من دائما وشه یک بکاری اینم که نای اوباما اینم با پوی بینرکان شارزا به دائما وشه شکست بکاری اینم اما با پوی بینرکان بشانه چون که ورژی رکا که سروکشرام نای اوباما علی به انگلیزی پیل فیلد اوباما منی جا وشه هم هل جرا پیلم امریک اوباما شکست پوی بینرکان بزانه چون که هنگ جا پسارم لیه کری با دائما پیلم شکست او قصه سروکشرام که با کسانه علی دائما وشه شکستیان خاطر پشبا به هر حال اوباما وقتی خوی وکو وطمان استراتیجی نبو لسوریا و تمام بو استراتیجی دانی اویش خط سوره که بو اگر بیتو حکومت سوریا پیشل یو خط سوره که گوایا هزی امریکی چه تناو سوریا و لسوریا دوائی او استراتیجی گوری و هیچ استراتیجیشی نبو و بدا خواتوانه بلوم یسا اداره اما هیچ استراتیجی اتوان نیه لسوریا تنا یک استراتیجی نبه اویش لنا بردنی عشا بو اوی بینرکانیش بطاوتی شهر زابن و من وکو زانیاری پیدلم ایما امرو اتوانم بیلم و زور و تعشیدو و بیا گمانه و که 28/6/2018 پامپویوس وزیری دروی امریکاش واشنطن به ایما وید و بوی نایشی اینم چکر لخویم بید ایما براسی بتمانین رژیمی بشارش بروخینین بتمانین لسوریا بمینین و حجمی مانو مان لسوریا هر بم حجمه بیک استا هیا تنا ایما یک ممسمانیه لسوریا اویش کم کرنوی دا صلاتی ایرانه و لناوبردنی ایرانه لسوریا و امش معنیش گوره اگر بیتو ایجامش که ایما لگه سوریا ببوره لگه روسیا لرگه روسیا و لگه سوریا شا اتفاق بکن ایما آمادین که اتفاق بکن بله سپاس با زدش توفیق بک روشکار لپنتاگون که لولایتی کالیفرنیا امریکا و راست خورا گمانی سپاس که اگر زدشت